وڵاتانی عێراق کە قەتەریان لە پەراوێزناوە ڕۆژی دووشەمە دواموڵەتیان بۆ وەڵامی داواکانیان لەلایەن قەتەر بۆ 48 کاتژمێری تر درێژ کردۆتەوە. ئەمەش لە کاتێکدایە کە دیپلۆماتی باڵای ئەو وڵاتە وەڵامەکەیان بە دەستنووسی میری قەتەر دەگەیەنێتە کوێیت. گەیاندنی نامە دەستنووسەکەی میری قەتەر بۆ کوێیتەکان وەکو دەگوترێت وەڵامی داواکانی وڵاتانی تری کەندا و وڵاتی میسرا نەبووە مایی دڵنیایی لای عەرەبستانی سعودیە کە دۆحە مەرجەکانی ئەو وڵاتانە بەجێ بگەیەنێت. ئەو ڕێوشوێنانەی دژ بە قەتەر گیراونەتە بەر بۆ گۆڕینی ڕێبازی ئەو وڵاتەیە. لە کاتێکدا ڕێبازەکانی زیان بە قەتەر و جیهانیش دەگەیەنێت. ئێمە چاوەڕوانی وەڵامیان دەکەین و بە وردی تاوچۆی دەکەین تا هەڵوێستی خۆمان لەسەر هەنگاوی داهاتوو دیاری بکەین. عەرەبستانی سعودیە دەڵێت زۆربەی ئەو داواکاریانەی ئێستا کراون لە ناولیستی داواکاریەکانی ڕێککەوتنی ڕیازدا هەبوون لە ساڵی 2014. تورکیاش کە داخستنی بنکە لەشکریەکەی لە قەتەر یەکێکە لە مەرجەکانی وڵاتانی عەرەب دەڵێت دەبێت ڕێز لە سەروەری وڵاتی قەتەر بگیرێت و بەرگری لە کردنەوەی ئەو بنکە لەشکریەی دەکات. هەروکو چۆن پێشترش گوتومانە مەبەست لەم بنکەیە پاراستنی ئاشتی و ئاسایشی هەرێمەکەیە. نەک تەنها قەتەر، بنکەی لەشکری تورکیا لە قەتەر هەرگیز هەڕەشەن نەبووە بۆ وڵاتێکی تر و قەبوڵیش ناکرێت وا لێک بدرێتەوە. عەرەبستانی سعودیە مرنشینەیەک گرتوەکانی عەرەب، میسر و بەحرین لە پێنجی مانگی شەش هەموو پەیوەندیە دیپلۆماسیەکانیان لەگەڵ قەتەردا بچڕی و لە 22 مانگ لە ڕێگای کوێیتەوە داخوازیەکیان پێشکەش بە قەتەر کرد کە لە 13 خاڵ پێکاتووە و 10 ڕۆژ مۆڵەتیان